بە هەواڵێک و وە بابەتێکی گرنگ دەست پێ دەکەین کە گەنجێکی وەرزشکار خاوەن پێداویستی تایبەتە لە ڕێگەی خۆیەوە لە ڕێگەی وەرزشەکەی خۆیەوە خەڵک هانەدا بۆ وەرزشکردن. ئەم گەنجە لە یەکێک لە هۆڵەکانی شاری سلێمانی سەرقاڵی وەرزشە لەگەڵ ڕاهێنەرەکەیا پێمان ئەڵێ وەرزش بکەن چونکە وەرزش بەسوودە. با گوێ لە قسەکانی کاکە محەمەد و ڕاهێنەرەکەی بگرین. سڵاوتان لێبێ من کانی عەبدول ڕاهێنەری وەرزشی ئەمڕۆ باز لە بەگشتی باسی ڕاهێنان و وەرزشەکەین بۆ گشت تاکەکان کە پێویستێکی ڕۆژانەیە هەم بۆ تەندروستی لەشی خۆمان و هەم بۆ لەشجوانی خۆمان. وەرزشکردن بۆ کەسی تایبەتمەند ئەو کەسانە کە ئەبێت هەڵسوکەوتێکی جیاوازمان هەبێت لەگەڵیا ئەگەر سەیری کاک محەممەد کەین چەند ڕۆژەکە تەمرینەکانی بە مەزبووتیە کات بۆیە وامان لێکا کە ئێمە تەشجیع بین بۆ ڕاهێنانکردنی بەردەوام کە وامان لێ ئەکات ئێمە زیاتر هەوڵ بین ئێمە توانامان زیاترە ئەوان توانایەکی کەمتریان هەیە لە ئێمە کاک محەممەد من زۆر زۆر بە بەتوانا ئەزانم لەبەرەوەی پاڵپشتی یاریزانەکانی تر ڕاهێنانەکانی خۆی ئەنجام ئەگەیەنێت و بەبێ هیچ هەڵەیەک. ڕۆژانە کاتێک کە من چاو بە کاک محەممەد دەکەوێت ئەبینم کە گڕوتینێکی زۆری تیایە بۆ تەمرینەکانی و پێی خۆشە ڕۆژانە بێ بۆ هۆڵە وەرزشەکەی خۆمان ڕاهێنانەکانی پێکەم هەروەها زۆر مرتاحیشە ئەمە وا لە منەکە منیش زیاتر تەشجیع بم بۆی هاندەری بم بۆی تەمرینەکانی بکات کاتێک کاک محەممەد دەبینم من شەوکو شخصی خۆم زیاتر حەزم بەم وەرزشەیە لەبەروی ئەبینم کە بە گوڕوتینێکی زۆر زۆر جیاواز لە وەرزشەوانەکانی ترەوە ڕۆکاتە هۆڵەکەمان هەروەک وتمان کە باسی تواناکانی من توانایەکی زۆر زۆر باشی هەیە بۆیە تەعامولی من لەگەڵ کاک محەممەد ئەوام لێکا کە مورتاح بم بۆی ئەو تەمرینانەی پێ بکەم هەز هیچ هەست بە هیلاکیەک نەکەم لەبەر ئەوەی کە ئەبینم گڕوتینێکی تیایە واتە حەزێکی هەیە بۆ وەرزشەکە ئەمە وا لە منەکە کە من زیاتر تەشجیع بم هەم بۆ خۆی هەم بۆ کاک محەممەد و هەروەها چینەکانی تری وەرزشەوانان. سلام لە بۆ هەموو بیناکانە من حەمە حاجی بەهادین من حەزمان کرد بێم بۆ ئێرە و غازەکەم مەگە مامۆستاکەی خۆم وەتا من حەزم لە هەموو شتێکە و حەزەکەم بێم بۆ ئێرە و غازەکەم بۆ خۆم بۆ هەر بۆ خۆم بۆ خۆم باشترەکە و من هیوادارم ئەو خەڵکانەش بێن بۆ ئێرە و یاریکەن بۆ خۆیان و بۆ ئەو کەسانەی حەزیان لێ بێت و بێن بۆ ئێرە و سوودیان لێ بینن و ئیشەڵا ئیتر سام هەنێ بۆ بینەکانی پرسیار یەک پرسیار نزیک هەموو شتەکان ئەبینم و ئیتر من بۆ خۆم یاری ئەکەم و هیوادارم ئەو خەڵکانەش گوێ لە سەڵتی مندا بێن بۆ ئێرە و یاری کەن بە چاکی و بە ڕێکی پێکی بێن و یاری کەن و نەگەهین کەن پەیامسەی زاوەکەم بکەم و ناوی کەیوان عەبدولڕەحمانە.